بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی حبیبنا رسول اللە دادپەروەری لە نێوان منداڵە نعمانی کوڕی بەشیر ئەفەرمێ باوکم ویستی عقارێک یاخود ئەرزێ بکا بە ناومەوە لە کاتێکا دایکی دانیشتووە و ئەم مژدە خۆشە بەم عایلەیە ئەدرێ کە لەناو هەموو مناڵ و لەناو وەچەی خێزانەکانی تریشیا ئیساکێنە ئەم ئەرزە ئەکرێ بە هەدیە بە ناوی یەکێ لە مناڵەکانەوە. بەڵام دایکەکە ئافرەتێکی ئیماندار بوو. عومرەی کوڕی ڕەواحە فەرمی واللە لا ارضی حتی یشهد رسول اللە صلی اللە علیە وسلم وەڵایی ڕازی نابم ئەم موڵکە بکەی بە ناوی کوڕەکەمەوە لە کاتێکا مەسڵەحەتی خۆیەتی لە کاتێکا کەسی تر بوایە ئیشەکەی ژێر بەژێ ئەکرد و تا ئیمزا و تا عەقدەکەش کۆتایی پێ نەهاتایە و تا سوری تاپۆکەش دەرنەهاتایە کەس دەنگی لێوە ناهاو دوایی باوکی کردوێتی بەناوی بەخوا من هیچ قسەم نەکردووە بەڵام ئافرەتی ئیماندارە فەرمی وەڵڵاهی ڕازی نابم هەتا پێغەمبەری خوا شایەتی نەدا فەرمی بردمی وەلای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی افعلت هذا بولدك كلهم هەموو کوڕەکانت ئاوات دەگەڵ کردوون هەدیە داونەتێ شتێ کردوون بەناوە وتم نەخێر فەرمی اتقوا اللە واعدلوا بین اولادکم لەخوا بترسن دادپەروەر بن لە نێوان مناڵەکانتانا فەرمی فاشهد علی هذا غیری بڕۆ کەسی تر کە بە شایەت من شایەتی لەسەر زوڵم نادەم ئەمەیە خۆشەویستەکانم زۆر جار منداڵ کە دایک و باوکە بینێ ئەم باوکە منداڵێکی خۆشەوێ ئەم باوکە ئیتمام بە مناڵێک هەیە مناڵی زیاتر ماچەکە مناڵی زیاترە باتە دەرەوە وەڵاهی حەزەکەم باش بزانن کە ڕەسمی مۆبایڵەکەت ئەیکەیتەوە ڕەسمی مۆباڵەکەت منداڵێکیانی لەسەر ئەوی تریانی لەسەر نییە بۆ خوای دڵی لە خۆی دامێنێ بڕۆ سەر ئەکاونتەکەت بچۆ سۆ پرۆفایڵەکەت بزان ڕەسمی چێت داناوە ڕەسمی هەمویانێ دانابێ پێکەوە جوانە بەڵام ڕەسمی مناڵێک دوور لە مناڵێکی تر زۆر زۆر خەتەرە بۆیە مناڵ زۆر حەساسە هەر ئاوا ڕووی تێبکاڵێ ئەو باوکە تۆ بۆچیش بە مناڵی هەر بە براکەمەڵی ئەو بۆچی هەموو جارەیتەوە مناڵێک کە چوی تۆ ماچیکە بزانە خوشکەکەی سیرتەکە بزانە چاوەڕێیەکە بزانە ماچیکە یان نا منداڵێ بانگی کە منداڵێ بی بە دەرەوە منداڵێ هەدیەیەکی بۆ بکڕە کامەی زۆر بچووکە سی دەستەکە بزانێ بەشی ئەویشێ پێیە یان ئەو ئیهمال کردووە بە تایبەتی کچ کچ زۆر حەساسە بۆ ئەم بابەتە هەر کاتێ باوک لێی نەپرسیەوە کچ زۆر پێویستی بە ئیتیمامە کوڕوانیە. کچ ئەگەر لێی نەپێچیتەوە گلەیو لێکا ئەڵێ باوە تۆ بۆچی لێم ناپرسیتەوە دایە بۆچی ناپرسی ئەمڕۆ مەکتەب چیمان کرد چۆن هاتین چۆن چووی بەڵام کوڕەکە و بانکە ئەمڕۆ وا کوڕم چووی بۆ مەکتەب بەڵێ ئەی چیتان هەبوو وەڵا دەرسەکانمان خوێن و هاتینەوە لە کورتی بڕێتەوە دووسێ جار پرسیاری لێ بکەی ئەڵێ باوە تۆ سیقەو پێم نییە کوڕ زۆری لەگەڵا بڵیت بێمتمانەیی دەرەخا کچ کەمی لەگەڵا بڵیت بێئیتیمامی دەرەخا وازانێ بێ بایەخی بەرامبەری لەبەرەوە زۆر پێویستی پێیەتی بەردەوام لەگەڵ مناڵەکانتانە عەدالەت بن بۆیە چەند جوانە کە دایکێک یان باوکێکە چە جل بۆ مناڵەکەی ئەکڕێ جلی هەمویان بە یەک شێوە ئەکڕێ یاری بۆ هەمویان لە یەک شێوە ئەکڕێ خواردنی هەمویان بە شێوەیەک ئەخاتە بەردەستیان کە هەمویان لێی تێر بن کە بانگیان ئەکا بە هەمان شێوە کە خزمەتیان ئەکا بە هەمان شێوە ناڵێ ئۆخ گیرم خواردوە بە دەستەوە ئا سەی براکە بکە سەی خوشەکە کە مناڵ بەمە تێکەچێ مناڵ بەمە تەحتیمە بێ لەبەرەوە قەت نەکەن مناڵەکانتان بەراورد کەن ئا براکە سەری بەرز کردمەوە شادەکەی ئا دەرەجەکەی ئا پارەکەی ئا ئیمکانیاتەکەی ئا پۆستەکەی ئا ناوەکەی ئا تۆش لەبەرئەوە دایمە لە بەینی مناڵەکانتانا عەدالەت بن قەتیش فەرقی کوڕ و کچ مەکەن فەرقی گەورە و بچووک مەکەن بەڵێ لە دڵی خۆتا هەرچیەکت هەیە با لای خۆت بێ بەڵام لە بڕینە لە عەتاء لە هەدیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئێوەش حەز ناکەن مناڵەکانتان بۆتان باش بن وەکو یەک وەکو ئێوە بۆ ئەوان باشە بن تۆ گەر دە مناڵە هەبێ یەکیان بۆ خراپ بێ چاوو لە خراپەکەیە هەر لە خۆتەوە خەفەتی لێ خۆی ئەڵێ بەخوا ئەوە گوێزی کوێر دەرچوو ئەویان جیقنەکە دەرچوو هێلکە دەرنەچوو ئەویان خراپ دەرچوو نەیهێنا ئەویان کەنعانی کوڕی نوح دەرچوو بۆیە لە خۆتەوە خەفەتی پێ خۆی حەزەکەی هەمویان چاک بن لەگەڵ دایک و باوکە بۆیە مەفروزە ئینسان لەگەڵ معاملەیە هەتا لە پێکەنینە کەسی مناڵەکان تەکەی بە یەک چاو. بە دوو چاو سەیری هەموویان کەی هەمووشیان بیلبیلەی چاوت بن کە سەیری ئەمەکەی پێ بکەنیت و سەیری ئەم کەی توڕە بیت ناکرێ ئەمە بەس ئادەمە ئەویش لە بینی کوفر و ئیمانە فەرمێ ئادەمم بینی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەسەی لا ڕاستێ کرد پێکەنی کەسەی لای چەپێ کرد ئەگەر یا و بێتاقەتە بوو وتم جبری لەمە چیە فەرمی ئەمە ئادەمە کەسەی نەوەکانی خۆیەکە ئەهلی بەهشت دڵی پیان خۆشە بێ پێکەنێ کە سەیری لای چەپی شێکان نەوەکانی خۆی ئەمانە چناگرەوە خەفەتە خواوەگری خۆی ئەمە نین مناڵەکانمان ئاوەدا بەشکەین بۆیە بە مناڵەکانمان لە هەموو شتێکە بەو شێوەیە سەیری کەین کە منداڵەکە نەزرەیەکی بۆ دروست نەبێ ئەها پیاوێکی وەکو یاقوب پێغەمبەرە بەڵام تەنها منداڵێکی بچکۆلەی هەیە ناوی یوسفە لەوان ئاقڵترە لەوان جوانترە لەویان لەوان جۆرایەڵترە ئەم منداڵە بچکۆلەی پێویستی بە نازە پێشتریش ئەم مناڵانە هاتوون باوکی نازی داوە وەکو پێغەمبەرێک زانیوێتی چۆن پەروەردەکە بە هەمویان بەڵام ئیساکە ناڵێن إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة ان ابانا لفی ضلال مبین باوکیان پێغەمبەرە ئەڵێن باوکمان گومڕایە غەڵەت تێگەن زۆر جار مناڵ نازانێت تەفسیر بۆ قسەکانی تۆ بێنێتەوە مناڵێکە نەخۆشە زیاتر بە دەمێوە ئەچیت زیاتر خەمێ خۆیت مناڵێکە چاکترە زیاتر ئیتیمامی پێی ئەچی بۆ مەکتەبی ئەو زیاتر ئەچی هەوڵی لەگەڵای منداڵێکە تەمەڵترە لەوانەیە لەوی تر زیاتر منداڵە زیرەکەکە پێی بە تاقەتە بێ هەتا ئیستا کە نە میزی نەکردو بەخۆیان میزەکا بەخۆیان بۆ چکا بینە کە ئەو میزی کردو بەخۆیان ئیتیمامیان پیاوە کە ئەم شتی شکان و لەسی کەوتەتە خوارەوە ئیتیمامیان پیاوە لەبەرو ئەویشە چێ وەکو ئەوەکە بۆ ئیتیمامەکەی ئەو وەرگێ خۆی مناڵە کاتەوە جارێکی تر مناڵ لەمە تێناگا بۆیە مەفروزە ئەم منداڵە ئەگەر تێش نەگەی تێیگەیەنی بۆیە باوکەکە ئەترسێ فەیەکیدو لەکە کەیدا بۆیە ئەوەی بەسەرێنن کە بەسەری دێنن لەبەری کە منداڵەکە تێناگا کە ئەم باوکە بۆچی ئەم منداڵی زیاتر ئیتیمام پێدا لەبەرئەوەی کە منداڵە و لەوانەیە کۆمەڵێک شتی تر بێ کە تەنها بە باوکەکە یاخۆ دەمە لە دایکێکی تر بێ بیەوێ ئەم کەلێنەی بۆ پڕکاتەوە بۆیە لە کوردەواریا پێڵێن خۆ من لە ژنە عەرەبەکە نییە نییە لە عەرەبیشا وایە ئەلێ قابیلانی منەڵ غەریبە ئەلێ خۆ من لە ژنە ئەجنەبیەکە نیم لە ژنە غەریبەکە نیم هەمان مەفهوم هەیە دیارە ئەوەی کە لە ژنێکی تر بوو بێ ئیمال کراوە ساکەنە ئەمانە بەری دوو ژن بۆیە ئەم کێشەیان لە بەینا دروستە بێ خوای گەورەش ئەیکا بە دەرز و عیبرەتێک ئەیدا بە هەموومان. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە باسی منداڵمان بۆ ئەکات بە تایبەتی کچ ئێمە زۆر جار پێمان خۆشە منداڵەکانمان کوڕ بن هەر لە سۆنەرەوە متابعیان ئەکەین شکر شکرەمیش کچە منیە اینجا کە کچ یەت ئیتر ناوی بۆ دۆزینەوە ناوەکان چین ئەدی بزانم ناوی کچەکان چین کە دووسێ کچمان هەیە و کچێکی تریش بەڕێوەیە یا ناوێنین ناجیە یا ناوێنین شکریە یا ناوێنین کافیە بۆی چێن بەڵێن بەسە ئیتر نەمان هەیە ئیتر بە ناچاری قوبوڵمانە شکرە خواش شکریە کاکە قوبڵ بەڵام بەگەر کوڕ بێ ناوێنین زیاد یعنی با هەر زۆر بێ هەر هیتر بێتە سەری دەمان هەبێ بایانزە بێ جۆمان لی نییە بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وامان فێر ناکا خوای گەورە وامان فێر ناکا فەرمێ وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم فەرمێ لە کاتێکا مژدەی کچیان پێ دێ دەم چاوە یا بەیەکا يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون نازانێت چی بکە دەموچاوی خۆی لە خەڵک چۆن بشارێتەوە بڵێ کچیان بووە چۆن ئەم عارە لە کۆڵ خۆی کاتەوە سەیری ئیسلام کە پێش ئەوەی کە بێت ڕێز و حورمەتی ئافرەت چۆن بووە قورئان دیفاعیان لێکە وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت لە کاتێکا پێڵێن بە سۆنەرەکە مناڵەکە و کچە ئەچێ لەبارێ بە خوای گەورە فەرمێ بأي ذنب قتلت ئەو لەبارچوونە و ئەو زیندە بەساڵکردنە ئێستا شەرماوە چونکە ئەو کچە زیندووە لە کاتێکا ڕۆح کراوە بە بەریا دوای چ ڕۆژی تۆ لە چوار مانگیا سۆنەری بۆ ئەکەی ئەڵێن کچە چێ لە ناوی بەیە حەرام هەر حەرامە بۆیە بەڕێزەکانم منداڵ خوای گەورە وای داناوە حتا ئەو کەسەی کە خەوە بینێ کە دەموچاوی ڕەش بووە پێڵێن ئافرەتەکە و حەملی هەیە بەڵێ ئەڵێ وەک شتە بێ سەیری خەونامە بکەن بۆ چکە خوای گەورە فەرمێ ظل وجهه مسودا وهو كظيم. ڕقی لە کچە. ئیسلام وامان فێر ناکا فەرمێ یەهەبو لمن یەشاء ئیناثا کچ ئەبەخشێ پێش کوڕ هەدیەی کچی پێش خستووە عەبدوڵا هاو بە ئیمام ئەحمەدی فەرموو وتی باوکە ئەم جارەش کچمان بوو وتی پێغەمبەران باوکی کچانن دڵی پێی خۆش بوو. ڕزق و خۆشەویستی ئەوەی کە نەبێ بە باوکی کچ ئەسڵەن باوکایەتی نازانێ. خۆشەویستان بۆچی ئەڵێین ئەو کەسەی کە کچی نەبێ باوکایەتی نازانێ؟ لەبەر ئەوەی کە ئەو نازەی کچ ئەیدا بە باوک قەت کوڕ نازانێ بیدا بە باوک. کوڕ وازانێ حەقێکی هەیە و ئەبێ باوکەکە بۆی سەرف کا و ژنی بۆ بێنێ و مەسرەفی تیا بکا و خزمەتی کا و هەر کاتێ delivery شی ویست بە تەلەفونێ بۆی بێنێتە بەردەم ماڵەوە. بەس کچ وانیە. کە یەتەوە یە بۆ لای باوکی شانازی پێوە ئەکا، دەست بە ڕیشیا ئەهێنێ، ماچێکا، ئەچێتە باوشی، شتی بۆ یەنێ، خزمەتێکا، لە دەریشەوە باوک بۆ خۆی قەڵایەکە و خۆی یاوەتە پاڵی. بۆیە نازی کچ بۆ باوک یەکسان نییە بە نازی کوڕ بۆ دایک و باوک. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەو هەموو مناڵە تەنها چوار کچی بۆ مایەوە، لە ئەخیریشا یەک کچ، لە ئەخیریشا کچی کچ. بۆی کە فێرمان کا ئەمانە نیعمەتن خوای گەورەی دا بە ئینسان ئەمانە ذڕیەتن خوای گەورە ناویانە بە ئەمانە قڕەت و ئەعینن بیلبیلەی چاون فێنکی دڵن ڕووناکی چاون ڕووناکی دیدەن ئەمانە هیبەن خوای گەورە ئەیان بەخشێ لەبەرەوە نابێ ئینسان خوارە خواستە منداڵێ بۆ چاوە سیرکە وا سەیری منداڵەکەی کە وەڵا ئەمە کچە نەخێر ئەمە کچە خوای گەورە بەخشیوێتی خۆی لە من باشتر ئەزانێ چی بەخشیوە بە من من ئەجر و پاداشتم هەیە لەسەر پەروەردەکردنی جارێکیان دایکە عایشە بۆمان دەگێڕێتەوە فەرمێ ئافرەتێک هاو بۆلام داوای یارمەتی کرد منیش یەک دەنکە خورمام شک برد دەنکە خورماکەم دایە و کردی بە دوو کەرتەوە لە بینی دوو کچەکەیان خۆشی هیچی لێ نەخوارد منیە قورسە مەفروزە خۆی بیخوا بۆی کە بۆیان کا بە شیر دوو دەنکە دوو نیو دەنکە خورمای دا بە دوو مناڵەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی من ابتلي من هذه البنات بشيء فأحسن إليهن كن له سترا من النار هەر کەسێ خوای گەورە تاقی کاتەوە بەم کچانە و چاک بێ لەگەڵیانە ئەبن بە پەرژین بۆی لە ئاگر نەک کوڕەکە بڵێ باوکە بێنە بەسەر چاو کچەکە بێنە بڵێ نییە ئەبێ چیت کردو بۆ کوڕەکە ئەوەش بۆ کچەکە بکەی چەند ئیتیمام چەند خۆشەویستی چەند ڕێز چەند پێکەنین ماچی کچەکەت باوشکردنی کچەکەت نزیکردنی کچەکە دەبێت لە کوڕەکەشی زیاتر بێ بۆ ئەوەی کە هەست بە نەقسێ نەکا. الحمدللە لە مجتمعی ئێمە لە کۆمەڵگەی ئێمە ئەمە ڕاست بۆتەوە لە فەزڵی خوای گەورە بە فەزڵی دینەکەوە، لەبەرئەوە ئافرەتان ئەبێ لە هەموو کەسێ زیاتر قەدری ئەم دینە بزانن و بزانن ئیسلام چ ڕێزێکی لێ ناون و چەند گەورەی کردوون و چۆن بردوونیەتە ڕیزی پیاو و ئەو فەزڵە و ئەو پاداشتەی باوک و دایک هەیانە لە پەروەردەکردن و ڕێزگرتن لە مناڵی کچیانە لەوانەیە لە کوڕا بۆیان نەمێنێتەوە. بۆیە هیوادارین ان شاءاللە هەر یەکەمان بەقەدەر ئەوەی پێمان خۆشە منداڵەکانمان هاوسەنگ بن لە خزمەت کردنمانا لە کاتی پیریەکەمان و لە دنیای خۆمانا ئەونەش ئێمە دادپەروەر بین لە نێوانیانا سلام علیکم ورحمة اللە وبرکاته.